بەناوی خوای گەورە. سڵاوتان لێبێت بەڕێزان. ساڵێک تێپەڕ دەبێت بە سەر سەپاندنی بڕیاری سەپاندنی پاشەکەوت بە شێوەیەکی نایاسایی بەسەر فەرمانبەراندا. ساڵێک لەمەوبەر بەرپرسانی حکومەت بڕیارەکەیان دەرکرد و بەڵێنیان دا مانگانە پێداچوونەوە بە مووچەی فەرمانبەراندا بکەن، بەڵام دوای ساڵێک هیچ پێداچوونەوەیەکیان بە مووچەی فەرمانبەراندا نەکردووە. لە میواندارێک لە بەڕێزان لە ستۆدیۆی سەرەکی سالار مەحمود ئەندامی پەرلەمانی کوردستان، هەروە لە سۆرانەوە مەڕوان گەڵاڵی سەرۆکی فراکسیۆنی کۆمەڵ لە پەرلەمانی کوردستان تاوتوێی ئەم پرسە دەکەین. لە سەرەتادا ڕاپۆرتێک دەبین، دواتر لەگەڵ میوانەکانمان درێژە بەم پرسە دەدەین. ساڵێک تێپەڕ دەبێت بەسەر سەپاندنی سیستەمی پاشەکەوتی مووچە بەسەر فەرمانبەراندا. هەرچەندە حکومەتی هەرێم بەڵێنی دا مانگانە پێداچوونەوە بە سیستەمەکەدا بکات، بەڵام دوای تێپەڕبوونی ساڵێک بەسەر سیستەمی پاشەکەوت، حکومەت هیچ دەستکارییەکی سیستەمی مووچەی نەکردووە و هیچ وادەیەکی فەرمیشی بۆ کاتی پێداچوونەوە بە مووچەی فەرمانبەران دیاری نەکردووە. ڕۆژی 3/2/2016 حکومەتی هەرێمی کوردستان بڕیاری ژمارە 64 ی دەرکرد بۆ کەمکردنەوەی مووچەی فەرمانبەران بۆ کەمتر لە نیوە. بڕیارەکەی حکومەتی هەرێم هیچ بنەمایەکی یاسایی نەبوو، لەو کاتەشدا پەرلەمانی کوردستان ماوەی چوار مانگ بوو پەکخرابوو. بڕیارەکەی حکومەتی هەرێم لە حەوت خاڵ پێکهاتووە، لە خاڵی پێنجەمی بڕیارەکەدا ئەڵێت، بە ڕەچاوکردنی داهات، وەزارەتی دارایی حکومەتی هەرێم مانگانە پێداچوونەوە بە سیستەمی مووچەی فەرمانبەران ئەکات، بەڵام ساڵێکە بڕیارەکە دراوە و هیچ پێداچوونەوەیەکیش نەکراوە. پاساوی بەرپرسانی حکومەت بۆ سیستەمی پاشەکەوت بریتی بوو لە نزمبوونەوەی نرخی نەوت لە بازاڕەکانی جیهان و بەڵێنیان دا لەگەڵ بەرزبوونەوەی نرخی نەوت دەستکاری مووچە بکەن. ئەو کاتەی سیستەمی پاشەکەوتیان سەپاند نرخی بەرمیلێک نەوت لە بازاڕەکانی جیهان دابەزیبوو بۆ خوار 30 دۆلار، بەڵام ئێستا نرخی بەرمیلێک نەوت لە بازاڕەکانی جیهان لە سەرووی 56 دۆلارەوەیە. داهاتی نەوتی هەرێم بە بەراورد بەو کاتەی سیستەمی پاشەکەوتیان داهێنا دوو هێندە زیادی کردووە. لە لایەکی ترەوە حکومەتی هەرێم لە کاتی پەسەندکردنی یاسای بودجەی عێراق لە مانگی دوانزەی ساڵی ڕابردوو ڕایگەیاند داهاتی مانگانەی هەرێم یەک تریلیۆن و 20 ملیار دینارە. مووچەی تەواوی فەرمانبەرانی هەرێم بە پێی سیستەمی کۆن 850 ملیار دینارە، بە سیستەمی ئێستاش 430 ملیۆن دۆلارە، واتە بە دانپێدانانی حکومەت داهاتی مانگانەی هەرێم 200 ملیار دیناری زیاترە لە تەواوی مووچەی فەرمانبەران بە پێی سیستەمی کۆن. سیستەمی مووچە کاریگەری خراپی لەسەر ئاسایشی کۆمەڵایەتی خەڵکی کوردستان دروست کرد و بەو هۆیەوە بە دەیان خێزان هەڵوەشانەوە. لە ماوەی یەک ساڵی ڕابردوو بە دەیان خۆپیشاندان دژی سیستەمی مووچە کران لە سەرووی هەمووشیانەوە خۆپیشاندانی 100 ڕۆژەی مامۆستایان دژی سیستەمەکە، بەڵام حکومەت هیچ وەڵامێکی ناڕەزایەتیەکانی نەداوەتەوە. دوای ساڵێک لە سەپاندنی سیستەمی نایاسایی پاشەکەوتی مووچە، حکومەتی هەرێم لە ناوخۆ کێشەی مووچەی فەرمانبەران چارەسەر ناکات و پابەندیش نابێت بە یاسای بودجەی عێراقەوە. دووبارە سڵاوتان لێبێت بەڕێزان، سوپاس بۆ میوانەکانمان. کاک سەرار بەخێر بێن، سوپاس بۆ ئامادەبوونتان. ئەگەر سەرەتا لەوە دەست پێ بکەین، ئەمڕۆ ساڵێک تێپەڕ دەبێت بەسەر بڕیاری سەپاندنی پاشەکەوت، خوێندنەوەی بەڕێزتان بۆ ئەم بڕیارە دوای ساڵێک؟ زۆر سپاستان ئەکەم بە ناوی خوای گەورە و میهرەبان. لە ڕاستیدا هەر ئەسڵەن وشەی پاشەکەوت لە ڕووی قانونیەوە کە بەو بڕیارە بە باڵای ئەو بڕیارەدا دراوە وشەیەکی نابەجێ و لە جێی خۆیدا نیە دانراوە، چونکە پاشەکەوت کێ دەیکاوە، بۆ کێ دەکرێ و بە چ میکانیزمێک دەکرێ. بۆ نموونە مووچەخۆرانی کوردستان بەشێکیان خانەنشینن، ئەو خانەنشینیان لە سەردەمی فەرمانبەرێتیە نسبەیەک لە مووچەکەیان بۆیان هەڵگیراوە، پاشەکەوت کراوە بۆ سەردەمی خانەنشینی، بەڵام ئێستاکە کە هاوڵاتیەک دوای 30 ساڵ لە فەرمانبەرێتی خانەنشین کراوە و ئەو پارەی کە وەریەگرێت لە بنەمایە پاشەکەوتە، تۆ ئەو پارەیە ئەگەر نایبڕی چۆن ناوت لێناوە پاشەکەوت کە خۆی پاشەکەوتە؟ لەبەر ئەوە ئەمە پاشەکەوت نییە. بۆ فەرمانبەرانیش بە هەمان شێوە ڕاستە. تۆ پاشەکەوت بۆ چی ئەکەی؟ بۆ کێ ئەکەی؟ ئەگەر ئەتەوێت سیستەمەکە بگۆڕی بۆ شێوازێکی باشتری بەڕێوەبردن، واتە لەم دەستەی لێی وەرەگری لە دەستێکی ترەوە دەیدەیتێ، ئەتوانیشت ناوێکی لەو بابەتەی لێ بنێی. بەڵام تۆ بە حەی عەلە سەڵا نە ئەتوانی مووچەی بۆ دابین کەی، نە کەرامەتی وەزیفی بپارێزری. بپارێزی، نە ئەتوانی بیئەیەکی مولائیمی بەڕێوەبردن و ئیدارەی بۆ بپارێزی وەکوو فەرمانبەرێکی ئاسایی، ئەم ناوە بۆ؟ لە پای چی؟ بە چ میکانیزمێک؟ ئەمە یەک. بە دیدی من ئەمە جگە لە مووچە بڕین هیچ ناوێکی تری لێ لە باڵادا هەڵنابڕێت جگە لە مووچە بڕین. زوڵمە. مووچە بڕین یانی تر تۆ تەفسیری چی ئەکەی لەبەر ئەوە بە دیدی من ئەوەی کە میکانیزمەی کە گیراوەتە بەر بڕیاری ژمارە 64 بڕیاری بڕینی مووچەی خەڵکی کوردستانە کە حکوومەت دەبوو ئیعلانی کرا کە ناتوانێت مووچەی هاوڵاتیان بەو ڕێژەیە بەو نسبەیە بدا و بڕیار دەدا بە بێ پەرلەمانی کوردستان کە لە هیچ کوێیەکی دنیادا بە بێ پەرلەمان مەسەلەی مووچە دەستکاری ناکرێ و بە بێ پشتیوانی پەرلەمان مووچەی فەرمانبەرانی کوردستان دەستکاری ناکرێ و بە بێ سیاغەیەک کە قانوون ڕێگەی پێ بدا ناکرێ میکانیزمێکی لەو بابەتە بگیرێتە بەر. لەبەر ئەوە ئەو بڕیارە لە دەرەنجامی قەیرانی دارایی و ئابوورییە. و دەرەنجامی شکستی ئیعلان کردنی سەربەخۆیی ئابوورییە لە هەرێمی کوردستان و لە ئەنجامی شکستی سیاسەتی. دەرەنجامی گەندەڵی بوو یان لە دەرەنجامی نزم بوونەوەی نرخی نەوت بوو؟ لە ئەنجامی فەشەلی سیاسەتی ئابوورییە لە هەرێمی کوردستان، لە ئەنجامی فەشەلی ئیدارە و بەڕێوەبردنە لە هەرێمی کوردستان، بە تایبەتیش لە ئەنجامی فەشەلی نەسەلماندنی شەفافیەتە لە پرۆسەی نەوتیدا کە خۆی لە داهاتی و لە داهات و خەرج و شێوازەکانی سەرفکردنیدا دەبینێتەوە. هەموو ئەمانە بێگومان لەگەڵ خۆشیدا گەندەڵی هێناوە بۆیە نەتوانراوە سەرکەوتوو باشە بن. لەبەر ئەوە بە زوڵمیشی دەزانی ئەم بڕیارە؟ ئەو بڕیارە؟ بەڵێ. ئەو بڕیارە لە سەتا یەکی هاونیشتیمانیانی کوردستان پێی ڕازی نییە. و لە سەتا یەکی مووچەخۆرانی کوردستان پێی ڕازی نیە. کەواتە کارمەندانی حکوومەت هەموو لێی ناڕازین، ئەگەر زوڵم نەبایە لێی ڕازی ئەبوون. و ئەوە ناحەقیە کە بەرامبەریان کراوە و لە ڕاستیشا خودی بڕیارەکە وەکوو خۆی جێبەجێ ناکرێ. واتە من دوو خاڵ ئاماژە پێ ئەکەم. ئەو سەردەمەی کە بڕیارەکە دراوە بۆ ئێستە داهاتی حکوومەت بە هەموو عینوانێک ئەبێ زیاتری کردبێت چونکە لەو ماوەیە بڕیار دراوە تەقەشوفێکی زۆر زۆر بکرێ دوو مووچە نەهێڵدرێ دوو مەعاشی نەهێڵدرێ و خەرجەکانی حکوومەت کەم بکرێتەوە و لە هەمان کاتە ئەو کاتەی کە ئەو بڕیارە دراوە بەرمیلی نەوت بە 26 دۆلار و چەند سانتێک بووە ئێستا بەرمیلی نەوت نزیکی 55 بۆ 56 دۆلارە لەبەر ئەوە ئەبینین دوو قات نرخی نەوت زیادی کردووە بەڵام لە هەمان کاتا ئەو خاڵەشمان بیر نەچێ بە هەزاران فەرمانبەری کوردستان ئیجازەی بێ مۆڵەتی وەرگرتووە، بێ مووچەی وەرگرتووە، مۆڵەتی کردووە و ئەم هەرێمەی بەجێ هێشتووە. واتە بە هەزاران فەرمانبەری کوردستان لە مووچە و لە ئەو التزامەی لەسەر حکوومەتەتی کە مووچەی بداتێ بەجێی هێشتووە، هەرێمەکەشی بەجێ هێشتووە، ئەو پارەیە ماوەتەوە دەچێتەوە خەزێنەی حکوومەت، بەڵام لە ئێستادا حکوومەت نەیتوانیوە پیاچوونەوەیەک بە پێی ئەوەی لە بڕگەی پێنجی بڕیارەکەدا هاتووە بە مانگانەی مووچەخۆرانی کوردستاندا بچێتەوە. کەواتە وتت ئەمە زوڵمە، کەواتە ئەوانەی وایان کردووە ستەمکارن بە بۆچوونی تۆ؟ زانی چۆنە پێم خۆش نییە ئەم تەفسیرانە بەم جۆرە ستەمکار بێ. تەفسیرێک هەڵدەگرێ بۆ نموونە ئەگەر زوڵم هەبێ نابێت لە بەرامبەریدا ستەمکار هەبێت؟ لە ڕاستیدا من پێم وایە ئەم حکوومەتە لە سیاسەتی ئابووری و دارایی خۆیدا شکستی هێناوە. و ئەو بڕیارە بەبێ پشتیوانی پەرلەمانی کوردستان، بەبێ ئیجماعێکی گشتی، بەبێ بەرچاوڕوونی، بەبێ بوونی میکانیزمێکی گونجاو، زوڵم بوو لە هاونیشتیمانیانی کوردستان بە گشتی و لە فەرمانبەرانی کوردستان بە تایبەتی کراوە و دەریشکەوت نەیتوانی جۆرێک لە عەدالەت بێنێتە کایەوە و خۆپیشاندانی مامۆستایانی کوردستان، خۆپیشاندانی فەرمانبەرانی کوردستان و بوونی ئەو هەموو پڕۆژە و پێشنیارەی کە درایە حکوومەتی هەرێمی کوردستان بە قسە نەکرا، بۆیە ئێستاکە ئەگەر کەرتی پەروەردە بینی کەرتێکی تەواو داتەپیوە لە پار ساڵ بەراوردی کەی بۆ ئەمساڵ، کەرتی تەندروستی بە هەمان شێوە، کەرتی بازرگانی و سەرمایەداری بە هەمان شێوە واتە وەبەرهێنان بە هەمان شێوە، هەموو شتەکان لە دوای ئەو بڕیارەوە پاشەکشەیەکی زۆرتریان کردووە و وەزعی وەزیفی لە کوردستاندا بەرەو دواوە ڕۆیشتووە بەرەو پێشەوە نەڕۆیشتووە. تۆ بە ستەمکاریشیان نازانی ئەوانەی کە ئەمەیان کردووە؟ من لە ڕاستیدا بە پێی قانوون ئەتوانم قسە بکەم، ئەگەر پەرلەمانی کوردستان هەبێ ئەبێ حکوومەتی هەرێمی کوردستان تووشی لێپێچینەوە و محاسبە ببن سەبارەت بەم بڕیارە. بەس لێپێچینەوە؟ بەڵێ. ئەی متمانە لێوەرگرتنەوە؟ جا لێپێچینە متمانە لێوەرگرتنەوە بەشێکە لە پێ لێپێچینەوە. سپاس دەکەم کاک سەلار. ئەگەر بچینە لای مامۆستا مەڕوان لە سۆرانەوە لەگەڵمانە. مامۆستا زۆر سپاس بۆ بەشداریکردن لە بەرنامەکەماندا. خوێندنەوەی بەڕێزت چییە بۆ ساڵێک تێپەڕبوون بەسەر؟ سیستەمی پاشەکەوت و ئەوەی کە تێبینیش دەکرێت لە سەرەتای قەیرانی داراییەوە زیاتر ئەو بڕیارانە جێبەجێ کراون کە بوونەتە بارگرانی بۆ سەر خەڵک، بۆ نمونە زیادکردنی باج، کەمکردنەوەی مووچە، بەڵام ئێمە نابینین باج لەسەر کۆمپانیا نەوتیەکان، کۆمپانیا زەبەلاحەکان زیادی کردبێت. بسم اللە الرحمن الرحیم سەڵاو بۆ بەڕێزت و بۆ برای بەڕێزم کاکە سالار و بۆ بینەرانی بەڕێزم. لە کوردستاندام پێم خۆشە پێشەوەی کە وەڵامی بەڕێزت بدەمەوە بەداخەوە لە بە درێژایی 23 ساڵ لە حکومڕانی لە هەرێمی کوردستان کە دەبووە زۆر بە ڕاشکاوانە هەستی پێکرابا کە فەسڵی سوڵوتات بکرابایە و دەسەڵاتەکان لێک جیاکرابانەوە لە کوردستاندا ئەتوانم بڵێم بەداخەوە هەتا ئەم ڕۆشی لەگەڵدا بێ شتەکان بە حیزبی کراون و هەر دەسەڵات و سوڵتەیەک بە تایبەتی پەرلەمان، حکومەت، دەسەڵاتی دادوەری بە ئەتوانم بڵێم نەهێڵدراوە بە ئەرکی خۆیان هەڵبستن و ئەو ئەرکانەی کە بۆیان دیاری کراوە لە پەیڕەوێکی نووسراودا کە لە بەردەستیاندایە تەداخولاتی زۆر کراوە لەبەرەوەش تەماشە دەکەین وڵات بە ئاقارێکی مەترسیدار براوە و وا کراوە کە خەڵک وەکو برای بەڕێزم کاکە سالار ئیشاڕەی پێکرد متمانە و سیقەی نەمێنێتن بەو وڵاتە بەو دەسەڵاتدارانە و سەری خۆی هەڵگرێت و بڕواتن. لەبەرئەوەی ئێمە مەسەلەی مووچە مەسەلەیەکی هەستیارە و مووچە لە هەرێمی کوردستان و لە عێراقدا کە لە چوارچێوەی قانونی خدمەی مەدەنی ڕێکخراوە بە یاسا ڕێکخراوە و هەر فەقەڕەیەکی بەندی تایبەتی بۆ دانراوە و زۆر بە وردەکاریش قسەی لەسەر کراوە لەبەرەوەی ناکرێتن لە غیابی پەڕلەماندا کە پەڕلەمان پەک خرابێتن حکومەت بە ئارەزووی خۆی بێتن دەستکاری موچەی فەرمانبەران بکاتن و گوێ بە وەکو بڵێ کاردانەوەی فەرمانبەرانیش نەدا کە تاکە فەرمانبەرێک لەگەڵ ئەو دەستکاریەدا نەبوو لەبەرەوە ئەتوانم بڵێم لە سەرەتای دەستێوەردان لە قوتی خەڵک و و دەستێوەردان لە موچەی خەڵک ئیعلانی فەشەلی ئەو کابینەیە بووە لە ڕابردووشدا پێش دەستکاری موچەی هاوڵاتیانیش بەڕاستی دەتوانم بڵێم ئەو کابینە بنکە فراوانەیە لە ئاستی طموحی لایەنە سیاسیەکاندا نەبوو و نەتواندرا بتوانێتن کە ئەو خەلەلانەی لە کابینەکانی دیکە هەبوو چارەسەریان کا بەڵکو ئەو کابینەیە دەتوانم بڵێم خراپترین کابینەی حکومەتەکانی هەرێمە و خراپترین تەجروبەی سیاسەتکردنە لە هەرێمی کوردستاندا و بە تایبەتیش بێستا وای لێ هاتووە خەڵک سیقە و متمانەی نەبێتن بە دەسەڵاتداران و بە حکومەت و بە حتا بە پەرلەمانتارانیش بەداخەوە دەڵێ. بەڵێ زۆر باشە بەڵام ئەگەر ئەم کابینەیە خراپترین کابینە بێ خۆی بەرهەمی ئەم کابینەیە یاخود بەرهەمی ڕابردووە کە وای کردووە ئەم کابینەیە خراپترین کابینە بێت؟ خۆی کێشەکان لێرانەدا قەناعەتم وایە نیەتی دروستکردنی ئەو کابینەیە کاکە حەکیم گیان لە سەرەتادا قەناعەتم وایە بۆ ئەوە بوو کە بە خەڵکی هەرێمی کوردستان بڵێن کاکە ئەوانەی کە دوێنێ قسەی گەورەیان دەکرد و ئۆپۆزیسیۆن بوون و ئیعلامیان گەرم کردبوو نەیان هێشت کە بەڕاستی شوێن پەنجەیان دیار بێتن و کاتێک کە تەماشە دەکەین لە نیوەی ڕێگادا ڕێگری لە لە وەزیرە چالاکەکان دەکرێتن ڕێگری لە پەرلەمانە پەرلەمانتارە چالاکەکان دەکرێتن و حکومت هاودەنگ نییە لەگەڵ پەرلەمانی کوردستان بۆ چارەسەرکردنی کێشە و قەیرانەکان یعنی لە پەرلەمانی کوردستان بۆ نمونە کاک سالار ئاگادارە کە ئێمە پێش دروستبوونی ئەو قەیرانانە و پێش زەقبوونەوەی ئەو قەیرانانە پێش پەکخستنی پەرلەمانی کوردستان ئەو چوار فراکسیۆنە فراکسیۆنی یەکێتی نیشتیمانی کوردستان و بزوتنەوەی گۆڕان و فراکسیۆنی یەکگرتوو کۆمەڵی ئیسلامی پرۆژەیەکمان گەڵاڵە کرد بۆ پێداچوونەوەی سیستەمی موچە لە هەرێمی کوردستاندا بۆی کە بەڕاستی بە تایبەتیش نەک لە موچەی. خانەنشین و خانەوادەی شەهیدان و وەکەم ئەندامانەوە دەست پێ بکەین بەڵکو لە موچەی پلە باڵاکانەوە کە موچەیەکی زۆریان وەردەگرت دەستکاریەکی زۆر ئەتوانم بڵێم تەندروست کرابوو و کێشەی موچە نزمەکانیشمان پێ چارەسەر کردبوو لەو حاڵەتەیدا ئەگەر حکومەتی هەرێم هاودەنگ بە و لەگەڵ پەرلەماندا هەماهەنگی هەبایە قەناعەتم وابوو تووشی ئەو قەیرانانە نەدەبوو. لەبەرئەوەش لەناو حکومەتیشدا ئەوەندەی کە من ئاگادارم حکومەتێک نییە لەسەر ئەساسی مەشوەڕەت و لەسەر ئەساسی پرسوڕا و لەسەر ئەساسی یعنی ئیسیفادەکردن لە عقل و تەجروبەی خەڵکی بڕیار بداتن. بڕیارەکان ئەتوانم بڵێم لە دوسێ نەفەر تێناپەڕن و بوار نادرێتن لە ناو ئەنجومەنی وەزیرانیشدا کە بڵێ بە دەنگدان بێتن بڕیارەکان بڕۆێندرێن بەڵکو قەرارێکە دەخوێندرێتەوە و دوای دەکرێتە ئەمری واقع بەسەر وەزیرەکانی دیکەشدا. لەبەرەوە دەڵێم خراپترین کابینە بووە و تەماشەش دەکەین ئەو قەیرانانەی کە هەنە لە هەرێمی کوردستان یعنی هەرچی کە دەستی بۆ دەبەی خراپترە تەماشەی کارەبای کە تەماشەی ڕێگا و بانکە یعنی هەرچی کە خەدەماتە لە هەرێمی کوردستان پەچی کەوتووە و ئەو شەریکانەی کە هەبوون لە هەرێمی کوردستان و هەمووی ئەتوانم بڵێم ئەگەر کۆتایی پێناهات بێتن یعنی بەرەو ئینهیار دەڕواتن لەبەرەوە بەڕاستی ئەو حکومەتە وای کرد کە سیقە و متمانە نەمێنێتن لە نێوان هاوڵاتی و لە نێوان سیاسەتمەدارانی هەرێمی کوردستاندا. بەڵێ بەس مامۆستا و کاری چیە کە مەسەلە لە سەرتای قەیرانی داراییەوە زیاتر بارگرانی بۆ هاوڵاتیان دروست دەکرێت موچەیان کەم دەکرێتەوە بۆ کەمتر لە نیوە باج باجی مەسەلەن باج لەسەر هاوڵاتیان زیاد دەکرێت و اینجا هیچ باجێک لەسەر مەسەلەن کۆمپانیا نەوتیەکان لەسەر کۆمپانیا زەبەلاحەکان زیاد ناکرێت بۆچی دەبێت بە تەنیا هاوڵاتی باجی ئەم قەیرانە بدات؟ بەڵێ من قەناعەتم وایە بەشێکی هاوڵاتیەکە بۆ خۆی تێدا بەرپرسیارە بەداخەوە دەڵێم بەڕاستی هاوڵاتی کوردی پێویست دەکاتن بە چاوساختر و بە مەوقیفتر و بە هەڵوێستر بێتە مەدان و لەسەر مافی خۆی بە جواب بێتن ینی ناکرێتن ئەگە تەماشەکەی بەداخەوە دەڵێم ڕۆشنبیرترین چین و توێژ لە ناو هەرێمی کوردستاندا کە مامۆستایانن یعنی مامۆستایان نەیانتوانی بە یەکدەنگی بمێننەوە مامۆستایان نەیانتوانی کە پێکەوە کە بڕیاریاندا بایکۆتی دەوام بکەن پێکەوەش بڕیاری بایکۆت شکاندن بدەن یعنی لە ژێر فشاری حزبی و لە ژێر فشاری لایەنەکان توانیان کە مامۆستایانیش پارچە پارچە بکەن و پەرتەوازەیان بکەن. لەبەرەوە قەناعەتم وایە برای بەڕێزم لە هەرێمی کوردستان قەیران دروست کراون نەک قەیران هەبن ئەمن قەناعەتم نیە هیچ قەیرانێکە بێ لە هەرێمی کوردستان بە تایبەتی قەیرانی دارایی کاتێک کە یەکەم شت لە پەرلەمانی کوردستان دەست بۆ هەمواری یاسای سەرۆکایەتی برا یعنی هوردە وردە بە دوای ئەو هەموارەدا قەیرانەکان دروستکران ڕێ لە سەرۆکی پەرلەمان گیرا ئەوجا واکرا کە تەماشە دەکرا خەڵک زیاتر سەرقاڵ بوو قسەی لەسەر پەرلەمانی کوردستان دەکرد و قسەی لەسەر کورسی سەرۆکی هەرێم دەکرد قەیرانی موچە بۆ خەڵک دروستکرا بۆی خەڵک ئەسڵەن فکری لە لای سەرۆکایەتی هەرێم و لە لای پەرلەمانی کوردستان و لە لای ئەو شتانەوە نەمێنێتن بەڵام ئەگەر قەناعەتم وایە سەرانسەری هەرێمی کوردستان نەک لە زۆنی سەوز خەڵک خۆپیشاندان بکات و لە زۆنی زەرد خەڵک مێشیشی میوان نەبێتن قەناعەتم وایە خەڵکی هەرێمی کوردستان و موچەخۆرانی هەڵێم هەرێمی کوردستان یەک مەوقیف بانە حکومەتی هەرێمی کوردستان پاشەکشەی دەکرد و جورئەتی ئەوەی بەخۆ نەدەدا دەست بۆ قوتی هاوڵاتیان بداتن لە بەڕازیل برای بەڕێزم لە بەڕازیل تاجیرەکان بڕیاریاندا سعری طبقەی هێلکە دینارێک زیاد بکەن خەڵکەکە هەمووی بڕیاریاندا کە هێلکە نەکڕن هێلکە نەخۆن یەنی حەوتە دوو حەوتە سێ حەوتە بەردەوام بوون تا وای لێ هات تاجیرەکان هاواریان لێ هەستا هاتنە سەر خەت تیان کاکە ئێمە پەشیمانین لەو بڕیارەی خۆمان و وەکو خۆیتیان نەخێر هێلکە ناخۆین تاوەکو دینارێکی لە سەعری ڕابردوو دانەبەزێنەوە وایان لێکردن ناچاریان کردن خەڵکی هەرێمی کوردستان موچەخۆرانی هەرێمی کوردستان دەبێ ئەو هەماهەنگیان هەبێتن و ئەو هەڵوێستان هەبێتن پێکەوە بێنە سەر جادە، پێکەوە بڕیار بدەن و پێکەوەش هەماهەنگ بن لە هەر هەڵوێستێکی دەیگرنەبەر. بەڵێ سوپاست دەکەم مامۆستا. کاک سەر ئەگەر بگەرم بۆ لای بەڕێز، بەڕێز پێشتر باست لەوە کرد ڕەنگە لە سەدایەکی. مووچەخۆران بەم بڕیارە ڕازی بن؟ یعنی ئەو لە سەدا یەکە چ توێژێکە کە ڕەنگە بەم سیستەمە ڕازی بن و بۆ ئەو سیستەمە بۆ وان عەیبی نەبێت؟ من وەکو گریمانە هێنامەوە کە ئەڵم لە سەتا واتە زۆرینەی موتڵەقی خەڵکی کوردستان و فەرمانبەرانی کوردستان بەم جۆرە لە نان بڕین و عقوبەدانە ڕازی نین و ڕەفزی دەکەنەوە و پێیان وایە ئەم حکوومەتە ئیمکانیەتی لایەزال خەڵکی کوردستان پێی وایە ئەم حکوومەتە ئیمکانیەتی پێدانی مووچەی فەرمانبەرانی کوردستانی هەیە بەڵام تۆش هەمان بۆچوونت هەیە کاک سالار؟ بەڕەئی من ئەگەر ئیرادە بدرێتە دەست حکوومەت و لە دەستی حزب وەربگیرێتەوە بەڵێ داهاتی کوردستان چۆن ڕوونتر یانی چۆن ئیرادەی چی ئیرادەی داهات؟ ئەوەی مامۆستا مەروان فەرمووی فەسڵی بەینی سوڵتات بێتە کایەوە فەسڵی بەینی سوڵتات بە جۆرێکی تر ئێمە ئەوەی لە دەستوورا باس دەکرێت دەسەڵاتی جێبەجێکردن و دەسەڵاتی یاسادانان و دەسەڵاتی دادوەری جیا بکرێنەوە ئەحکامەکانی کارکردن و سەڵاحەتەکانیان دیاری بکرێ بەم جۆرە نا سیغەیەکی تر هەیە لە کوردستانا ئەمڕۆ نەک دەستێوەردانی حزب، حزب لە پشتەوە حکوومەت و پەرلەمان و دامودەزگاکانی گشتی بەڕێوە بە. ئەبێ ئەم میکانیزمە لە بەڕێوەبردن بگۆڕدرێ. یانی حکومەتێکی سێبەر هەیە لە دەرەوەی ئەم حکومەتە؟ ئەم حکومەتە حکومەتێکی حزبییە و حزب بڕیارەکانی حزب لە سەرووی بڕیارەکانە کە بەرژەوەندی نیشتیمانی تیا ڕەچاو بکرێ. باشە کەواتە بە بۆچوونی بەڕێزت ئێستا داهات لای حزبە نەک لای حکومەت؟ من پێم وایە ئەم مۆدێلە لە حوکمڕانیە بەم جۆرە مامەڵەکردن لەگەڵ حکوومەت حکوومەتی وەکو دوکانێک حکوومەت وەکو دوکانێک تەماشا بکە چۆن قازانجی دوکانێک ینی حزب حکوومەتی وەکو دوکان تەماشا کردووە؟ بۆ بەرژەوەندی ئابوووریەکانی بۆ بەرژەوەندیە سیاسیەکانی تەنانەت بۆ بەرژەوەندیە شخصەکانیش هەندێک جار حکوومەت بەکارهێناوە ئەمە تەفاسیلێکی زۆری ئەوێ ناچینە سەر ئەم بابەتە باشە بەڵام لەسەر ئەم بابەتە کاک سەرا ئێستا بەڕێز وتت حکوومەت ئیمکانەتی هەیە بەڵام مووچە نادا ئەی داهاتەکە لە کوێ ینی خەڵک دەپرسێ مەسەلەن ئەگەر حکومەت مووچەی بە بودجەی هەیە بۆ نایدا بە خەڵک؟ حکوومەتی هەرێمی کوردستان کە بودجەی گشتی عێراق پەسەند کرا و پەرلەمانتارەکانی کورد دەنگیان دا بە بودجە و ئیلزامی حکوومەتیان کرد کە پابەند بێ بەمە بۆی بودجەی هەرێمی کوردستان مانگانە بدرێ لە بەرامبەر ناردنی ڕێژەیەک لە نەوت لە ڕێگەی سۆمۆوە وانە؟ حکوومەتی هەرێمی کوردستان وتی من مانگانە چەند داهاتم هەیە؟ ملیار یەک تریلیۆن و 20 ملیار ئەمە ڕاگەیەندراوی حکوومەتی هەرێمی کوردستان خۆی بوو بۆ ڕووبەڕووبوونەوەی چی بودجەی گشتی عێراق بۆی نەچێتە ژێرباری بەڵام ئەو بەس ئەو پارەیە بۆ ساڵێک بەو تەقەشفەی کە ئاماژەی پێکرێ و بە ڕووبەڕووبوونەوەی دیاردەی دوو مووچەی بەڕێی من مووچەی هاوڵاتیان دەتوانرێت بدرێ. بەڵام کە ئەگەر بۆچی؟ سیاسەتێکی شەفاف نییە و پرۆسەی فرۆشتنی نەوت پرۆسەیەکی دا شەفاف نییە و ئەو پارەیە دەچێتە گیرفانی فیئەیەکەوە ناچێتە لای حکوومەت بە هەمووی. یانی ئەو فیئەیە کێن ئێستا بۆ نموونە ئەگەر پارە پارەی داهاتی کوردستان دەچێتە گیرفانیانەوە؟ بەڵێ. کێن ئەو توێژە ئەو چینە؟ ئەو توێژە پاوانکارەن کە لە هەرێمی کوردستاندا ڕێگە نادەن شەفافیەت، چاکسازی، و بە تایبەتیش لە ژێر چاودێری پەرلەمانە پرۆسەی فرۆشتنی داهات لە هەرێمی کوردستاندا هەبێ و بە ڕەئی من ئەم بارودۆخە بەم ڕۆژە گەیشتووە ڕاستە تەراکومی کابینەکانی پێشووی حکوومەتی هەرێمی کوردستانە بەڵام ئێمە ئەگەر بۆ نمونە وەکو پەرلەمان ئاماژە پێ بکەین لە کابینەی شەشەمی حکوومەتی هەرێمی کوردستاندا ئەو کاتێک کە لە 28 ڕۆژ جارێک مووچە ئەدرا نەک مانگی جارێک، کەمتر لە مانگێک واتە لە ساڵێکا 14 مووچە دەدرا، کۆمەڵێک ئیمتیازاتی تر دەدرایە فەرمانبەران، پرۆژەکانی نیشتەجێبوون و قەرزەکانی گەشت و گوزار و تواناسازی و ئەو پرۆژانەی تر بەردەوامی هەبوون. لە پەرلەمانی کوردستان دوای ئەوە ئێمە بڕیارێکمان دەرکرد کە پەرلەمان پەرلەمانتاران 10% مووچەی خۆیان ببڕن بیدەن بە پرۆژە بۆ حکوومەت. ئەوە کرا، خرایە سەر وەزارەتی شەهیدان. وەزیری شەهیدانی ئەو سەردەمە ئەو پارەی دەکردە مەراسیم و مەسەلەیەکی پرۆتۆکۆڵی و لە جەمعێکا بە ئامادەبوونی ئیعلامەکان دەیکردە زەرفێکەوە دەیدا بە کەسوکاری شەهیدەکان بەبێ ئەوەی جێگەیەک بگرێ. یانی مەبەستم ئەوەیە پێدان بۆ کەسوکاری شەهید گرنگە، بەڵام نەئەکرایە پرۆژەیەکی ئیستسماری گەورە و ئەوەندەی شتێکی ئیستعرازی بوو بۆ خودی وەزیر، واتە ئەو پارەیەش کە بۆ حکوومەت دابین ئەکرا نەیان ئەتوانی بە شێوەیەکی ئین، واتە ئەم عەقڵیەتی بەڕێوەبردنە لە بنەمایە پێویستی بە گۆڕانکارییەکی ڕیشەیی هەیە لەسەر ئەساسی دامەزراوەیی نەک میزاج و نەک بەو شێوازەی کە هەیە ئێستاکەش. ئەم شێوازە کە گیراوەتە بەر بۆ ئەوەی داهات بۆ حکوومەتی هەرێمی کوردستان پەیدا بکرێ، ئەبێ کەمترینی لەسەر حسابی هاوڵاتیانی هەرێمی کوردستان بەڵێ بەس ئێستا لە سەدا چەندی لەسەر هاوڵاتیانە؟ زۆربەی، بۆ نموونە ئێستاکە زیادکردنی باجی خانووبەرە، زیادکردنی کرێی خوێندن لە وەزارەتی خوێندنی باڵا و زیادکردنی مامەڵەی بەناوکردنی ئۆتۆمبێل و هێنان و کڕین و فرۆشتن، کرێی ئاو و کارەبا، کرێی خزمەتگوزارییەکان لە کوردستاندا، هەموو ئەمانە کێ دەبێ با. بەڕێزت ئەگەر سەد دابنێین سەدا چەندی لەسەر بەرپرسە باڵاکانە و سەدا چەندیشی لەسەر خەڵکە هەژارەکەیە؟ ئەزانی چۆنە کاکە حەکیم، حکوومەت ئیشەکەی تێکداوە و دەبێ حکوومەت خۆشی چاکی کاتەوە. ئەم ئەم عقوبەیە نابێ هاوڵاتیانی هەرێمی کوردستان بینن و دەبێ حکوومەت سیاسەتێکی شەفاف بکرێتە بەر. ئێمە لە پەرلەمانی کوردستان یاسامان دەرکردووە، ڕێوشوێنەکانی چارەسەرکردنی ئەم گیروگرفتانەمان خستووەتە بەردەست حکوومەت، بەڵام ئەم شێواز و مامەڵەیە لەگەڵ یاساکاندا دەرخەری ئەوەیە حکوومەت ناتوانێت ئەم یاسایانە جێبەجێ بکات، چونکە کێشەی جەوهەری بونیادی لە حوکمڕانی لە کوردستاندا هەیە. واتە دەستی حزب ئەبێ لە حکوومەت دوور بخرێتەوە. بۆ ئەوەی بتواندرێ دەستی حزب لە حکوومەت دوور بخرێتەوە، ئێمە پێویستمان بەوەیە لە دوای 26 ساڵ لە حوکمڕانی، شێوازێکی نوێ لە مۆدێلێکی حوکمڕانی بێتە کایەوە، هەیبەت بگەڕێتەوە بۆ سەروەری یاسا و قانوون و موئەسەسات و بەم مۆدێلە ئێستاکە هەرێمی کوردستان تووشی گێژاوێک بووە، لە ڕاستیدا خەڵکی کوردستان لە ئەوپەڕی ناهەمواری و بێ گوزەرانی و بێ ژیانیدایە و حزبە سیاسیەکانی خۆشیان دەبێت درک بەمە بکەن و ئیعتراف بەو شکستە بکەن کە لە مۆدێلی حوکمڕانی هاتووەتە کایەوە، ڕێگە چۆڵکەن بۆ خەڵکی تر، بۆ مۆدێلی تر، یان ئەوەتا هەڵبژاردن بکرێتەوە. هەڵبژاردن بکرێتەوە بە میکانیزمێکی تازە حکوومەت دادەمەزرێ یان بە ڕێککەوتنێکی سیاسی. چاوە نایەنەوە دووبارە. لە ڕاستیدا خۆ ئەوە ئەگەر هەڵبژاردن بکرێتەوە خەڵکی کوردستان خۆی حوکمی خۆی ئەدا چۆن بەڵام تەزویر حوکم نادات. لە ڕاستیدا هەموو ئەوانە یانی ئێمە نابێ پاشەکشەمان پێ بکات بۆی کە بڵێن هەڵبژاردن نەکرێ هەڵبژاردن دەبێ بکرێ و من ڕەئم وایە حکوومەتی هەرێمی کوردستان بەدەر لە مەسەلە ئابووریەکانیش ئێستا کە بۆ نمونە لە پەیوەست لەگەڵ دۆخە نیشتیمانیەکەی کە هەیە یعنی ئێمە عیلاقاتی نیشتیمانیمان لە ئاستەر ئاستی کوردستانە خەریکە بەتەواوەتی لاوازە بێ دابڕان لە نێوان شارەکاندا دروست دەبێ دابڕانێکی گەورە لە نێوان پارچەکانی تری کوردستاندا دێتە کایەوە و دڕدۆنگێکی گەورە لە نێوان هێزە سیاسیەکانە لە ڕووی متمانەوە دروست بووە. هەموو ئەمانە کێ لێی بەرپرس بوو؟ حکومەتی هەرێمی کوردستان بەرپرس بوو لەوەی ئەو نەهێڵێ ئەو کەش و هەوایە دروست بێ. لە یەک ئەگەر پێم بڵێ حکوومەت ئۆباڵی چیە لەوە بێ خاڵی زۆر گرنگ. ئەندامانی کابینەی حکوومەتی هەرێمی کوردستان بۆچی قبوڵیان کرد پەرلەمانی کوردستان دەرگای دابخرێ؟ بە وەزیرەکەی کۆمەڵی ئیسلامیەوە، بە وەزیرەکانی یەکگرتووی ئیسلامیەوە، بە وەزیرەکانی دەسەڵاتێکی هەیە بۆ دەسەڵاتی نییە. بۆ نموونە چ دەسەڵاتێکی هەیە مەسەلەن پەرلەمان کارا بکاتەوە؟ ناتوانێ قسەی خۆی بکا، ڕەئی خۆی هەبێ، فشار بکا، ئەندامی کابینە. بەشێکیان ڕەئیان نەبووە؟ وەکوو؟ بۆ نموونە وەزیرەکەی ئێمە بە کارێکی خراپ ناوزەدی کردووە و ئیدانەی کردووە. جا هەموو کەسێک لە ماڵی خۆیان بە کارێکی خراپ ناوزەد دەکا و سەرۆکی حکوومەتەکەش بە کارێکی خراپی ناوزەد کرد بۆ ئەوەی بەشێک نەبێت لەو سیا من مەبەستم کەسێک نیە شتەکانمان بە شەخسەنە نەکەین بەڵام ئەو بارودۆخەی کە ئەم کابینەی تایە کە قبوڵی ئەکا پەرلەمانی نەبێ دەبێ قبوڵی بکا کە سەرکەوتوو نابێ یانی من ئەگەر بزانم هێزێکی احتیاط لە پشتمەوە بۆ جێبەجێکردنی ئەجنداکەم هەیە ئەو هێزە لە کار دەخرێ لە ڕاستی ئەبێ هەڵوێستەیەک بکەم قبوڵی نەکەم لەبەر ئەوە ئەمەوێ ئەو جملەیە تەواو کەم کە بەڵێ گەر بە کورتی بێ چونکە بەبێ پەرلەمانێکی ئامادە و بەهێز هیچ حکوومەتێک ناتوانێ سەرکەوتوو بێ و سیاسەتێک پەیڕەو بکا کە بەرژەوەندی خەڵکی کوردستان بخاتە سەر بەرژەوەندیە تایبەتی و کەسیەکانەوە. بەڵێ زۆر باشە بەس وەڵامی ئەوەشت نەداین سەبارەت بەوەی کە لەسەدا چەندی قەیرانی دارایی لەسەر هاوڵاتی و لەسەدا چەندیشی لەسەر خەڵکە بەرپرسەکانە لەسەر ئەو fee یەی باست کرد. لە ڕاستیدا وەکو وتم ئێستاکە لە مەسەلەی دوو مووچەیی، مووچەی وەهمی، حکومەتی هەرێمی کوردستان ئامارێکی تا ئێستا دوای ساڵێک خستە بەردەستمان کە چیان کردووە چەندیان بڕیوە نەخێر بەڵام ئەوە ڕوونە کە هاوڵاتی باجی خانووبەرە و کرێی خانووبەرە و مەسەلەی مامەڵەی ئۆتۆمبیل و ئاو و کارەبا و پێداویستیەکانی تری لەسەر گران کراوە هێشتا مووچەکەشی باش نەکراوە. بەڵێ سوپاست دەکەم. بەڵێ بینەرانی بەڕێز ناوبڕێکی کورت وەردەگرین دوای ئەو ناوبڕە دەگەڕێینەوە لاتان لەگەڵمان بمێنن. بەرنامەی ئەمڕۆ بە سپۆنسەری کۆمپانیای ئەسێ بۆ بازرگانی مۆبایل شیری ئاڵتونسا. ئەسێ یەکەمین مۆبایلی مارکەی کوردی. کۆمپانیای ئەسێ بە لەبەرچاوگرتنی قەیرانی دارایی مۆبایلە تایبەتەکانی دەکاتە قیستی مانگانە. کیو فۆر 14,000 دینار، کیو فایڤ 17,000 دینار. پەلە بکە ببە بە خاوەنی یەکێک لە مۆبایلەکانی ئەسێ کە دوو مۆدێل و چوار ڕەنگ لەخۆ دەگرێت بە قیستی زۆر گونجاو. ئەسێ پێشەنگی تەکنەلۆژیای نوێ. نهێنی ئەم سەرکەوتنە گەورەیە تەنها شیری وشکی ئاڵتون سایە، تامێکی ڕاستەقینە و 100% سروشتی، نۆشی کە و هەمیشە بە بەهێزی بمێنەرەوە. تۆپ ئارت تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ دروستکردن و بڵاوکردنەوەی ڕیکلام. تۆپ ئارت. تۆپ ئارت. دووبارە سڵاوتان لێبێت بەڕێزان. مامۆستا مەڕوان گەر بگەڕێینەوە لای بەڕێزتان، بەڕێزتان پێشتر باستان لەوە کرد کە قەیرانی دارایی قەیرانێکی دروستکراوە، قەناعەتتان بەوە نییە کە قەیرانی دارایی هەبێت لە کوردستان؟ ئەی کەواتە بۆچی مەسەلەن ئەگەر پارە هەیە مەسەلەن دەستکاری سیستەمی مووچە ناکە، هۆکارەکەی چییە؟ کاک حەکیم گیانە من قەناعەتم وایە و داتاکانیش وەکو حکومەت بۆ خۆی کە تەنگاو کرا کۆمەڵە داتایەک ڕادەگەیەنێتن کە ئەو پارەی کە دەستی دەکەوێتن زۆر لەو پارەی زیاترە کە لە حکومەتی فیدڕالی دەنێردرێتن بۆ هەرێمی کوردستان. ئەمڕۆ کە هەر کەسێک کە خوێندەواری هەبێتن دابنیشێتن حاسیبەیەکی لە پێش دانێ چەند بەرمیل نەوت دەفرۆشرێتن بە چەندی دەفرۆشرێتن و داهاتەکەی چەندە و ئەو هەموو باجەی کە لەسەر هاوڵاتیان داندراوە ئەو هەموو پارەی کە لە خاڵە سنووریەکان دێتە ناو هەرێمی کوردستانەوە و بە تایبەتی ئەو پارەی کە لە غەڕامەی سەیارات لە هاوڵاتیان وەردەگیرێتن، قەناعەتم وایە زۆر زۆر لەوە زیاترە کە نەک بەشی موچەخۆرانی هەرێمی کوردستان، ئەتوانم بڵێم بەشی ئەو پڕۆژانەی کە پەکیش خراون و ڕاوەستێندراون بەشی وانیش دەکاتن. بەسە من قەناعەتم وایە لە مانگی سێ لە دوای مانگی سێوە دەستکاری موچەی هاوڵاتیان دەکەن دەستکاری موچەی فەرمانبەران دەکەن ئەویش بۆ ئەوەی کە زەمینە خۆشکردن بۆ هەڵبژاردن بۆ ئەوەی کە جارێکی دیکە بە نەوعێکی دیکە ئەتوانم بڵێم عاتیفەی هاوڵاتیانی هەرێمی کوردستان بجولێنن. ئەو پارەیە بە تەسەوری من وەکو برای بەڕێزیشم کە باسی کرد کە تا کوێستانەکەش حیزب لە پشتەوە سوکانەکەی حکومەتی گرتووە و بە کەیفی خۆی حکومەت دەسوڕێنێتن بۆ هەر شوێنێکی کە بیەوێ بیباتن. پارەکە بلۆک دەکرێتن و لە کاتی حەملەی هەڵبژاردنیش لە کاتی هەڵبژاردنیش ئەو حیزبەی کە دەسەڵاتدارە لە هەرێمی کوردستان ئەتوانم بڵێم دەنگی هاوڵاتیانی پێدەکڕێتن و دەنگی خەڵکی پێدەکڕێت چۆن لە ڕابردوو بینیومانە کە سیارە دراوەتە خەڵک دەبانچە دراوەتە خەڵک و پارە بە لێشاو دابەش کراوە وەعد و بەڵێنی زۆر بە هاوڵاتیان دراوە قەناعەتم وایە ئەو جارە بە بەرفراوانی تر دەیبینین لەبەرەوە شتێک نییە کە شاراوە بێتن و هەر داتاکانی حکومەت وامان پێ دەڵێ کە قەیرانەکان دروستکراون و پارە لە هەرێمی کوردستاندا هەیە بەڵام لە دەستێکی پاک و ئەمیندا نییە. ئەی لە دەستێکی چۆندایە مامۆستا پارەکە؟ خۆ دیارە ناویان لێ ناوە گەندەڵی، ناشەفافی، بەڵام بەداخەوە دەڵێم. وەکو پێغەمبەرمان عەلەیهی سەڵات وسەلام دەفەرمێ ڕۆژێک دادێ لە ناو ئوممەتی من لە ناو خەڵکی موسڵماندا شتە قێزەون و حەرامەکان بە غەیری ناوی خۆ باسی دەکرێ. ئێستا کابرا زۆر پێی ناخۆشە پێی بڵێ کاکە تۆ دزی، ئەتۆ دزی دەکەی، ئەتۆ خیانەت دەکەی لە ماڵی هاوڵاتیان، ئەتۆ حەرامخۆری. بەڵام ئەگە پێی بڵێ فڵان کەس گەندەڵە، فڵان کەس ناشەفافە، یعنی ئەوە وەکو سەقافەتێک و وەکو شتێک کە قەناعەتم وایە زیاتر لە ملانیان خۆش دەبێتن. لەبەرەوەی بەداخەوە دەڵێم ئەو تەجروبەی کە لە هەرێمی کوردستاندا هەیە یعنی تەسەور ناکەم لە هیچ دنیایەکی دێکەدا بەم شێوە دەسەڵاتداران ئەوەندە بێ ڕەحم و بێبەزەیی بن بەرامبەر بە هاونیشتیمانیانی خۆیان، ئەو هاونیشتیمانیانەی کە ئەو ڕۆژەیان دروست کرد، ئەو هاوڵاتیانەی کە ئەو خەباتەیان کرد، ئەو قوربانی قوربانی ئەو پێشمەرگانە بوون، ئەو خەڵکە فەقیر و هەژارە بوو کە بەپێی خاوسی بە زجی برسی ئەو ڕۆژەیان دروست کرد، ئەوە پاداشتەکەیە کاتێک کە گەیشتینە دەسەڵات و گەیشتینە بیرە نەوت و گەیشتینە ئەو سەڵتەنەتەی کە لە هەرێمی کوردستاندا هەیە ئا بەم شێوە پاداشتی خوێنی ئەو قوربانیانە و ئەو خەڵکە ماندوونە ناسەمان دایەوە. زۆر باشە بەس مامۆستا بە بۆچوونی تۆ کەواتە ئێستا پارە هەیە و بەس قەیرانەکەش بۆ سزادانی خەڵک یانی دروست کراوە یانی مەسەلەن ڕەنگە خەڵک بپرسێ دەسەڵاتدار چ سوودێک دەبینێ لەوەی کە پارە هەبێت و مەسەلەن خەڵک پارە نەدرێت بە خەڵک و مووچە نەدرێت و خەڵک سزا بدات. ئەم قەناعەتم وایە ینی بە دوو بەڵگە بە دوو بەڵگە ئەوەی دەسەلمێنم یەکیان بەڕێز کاک مەسعود کە قسەی کردن لەو ئاخیرەی لە باشیک قسەیەکی ئەتوانم بڵێم ناڕاستەوخۆ ئەوەی لێ دەخوێندرایەوە کە گوتی برادەرینە ئایا ئێوە ئێستاتان خۆشترە یانەوەتە پێش ئەو کو بڵێ کودەتایی کە کردتان یعنی وەکو بڵێ کان نەما وەبیرهێنانەوەی خەڵکە ئەگەر هاتبا و دەست بۆ ئەو پرسە گرینگانە نەبرابایە ئەو وەزعە دروست نەدەکرا ئەوە ئەوە ئەوەی لێ دەخوێندرێتەوە. دوو وەکو گوتم دەسەڵات لە خەڵک ڕادەبینێتن. دەسەڵات لە خەڵک ڕادەبینێ یعنی خەڵک ببینە خەڵکی نیوەی هەرێمی کوردستان خەڵکی نیوەی هەرێمی کوردستان یعنی ئەگەر ئاگریشی لەسەر پشت بکەیەوە باچی نییە یعنی کە ئەنەما چاکەی لەگەڵ دەکەی یعنی ئیشێکی چاکت لەگەڵ کردووە یعنی بەو بەو سەرما و سۆڵی کە لە ژیانی مندا قەت زستانی وا ساردم نەبینیوە یەکەم زستان ئەوەندە سارد و سۆڵە بیبینم یعنی بەڵام لەگەڵ ئەوەشدان بەرمیلە نەوتێکمان یعنی پێ بە هاوڵاتیانی هەرێمی کوردستان ڕەوانە بێندراوە لەگەڵ ئەوەشدا خەڵک بێدەنگە لەبەرەوە قەناعەتم وایە حکومەت دە هاوڵاتیان ڕادەبینیتن و هاوڵاتیان دەڤەری سەوز ئەو حکومەتەی ئێمە بەداخەوە دەڵێم خۆی بە خاوەنی ئەو پارێزگای سلێمانی و هەڵەبجە و و ئەو دەڤەرە نازانێ بەڕاستی لەبەرەوە گەر یعنی خەڵکەکە هەمووی لەسەرمان ڕق بێتەوە هەمووی لەسەرمان وشک بێتەوە و لە برسان وشک بێتەوە حکومەت باچی نییە بەڵام لە دەڤەری زەرد ئەگەر هاتبا و ئەو خۆپیشاندانانەی لەوێندەرێ دەکران و ئەو ناڕەزاییانەی لەوێندەرێ هەبوون لێرە ڕەنجی دابایەوە، قەناعەتم وابوو کە سەتاسەد تەئسیری دەبوو و من لە بیدایەتی دروستبوونی قەیرانەکان پێشنیارێکم بۆ خەڵکی هەرێمی کوردستان کرد، ئەمن لەگەڵ ئەودا نەبووم گوتم کاکە موزاهەرە مەکەن، بەڵام ئیعتیسام بکەن لە ماڵەکانی خۆتان. لە ماڵەکانی خۆتان مێنە دەرەوە کاکە، بڵێ کاکە ناینە سەر دەوام. نایەنیش و لە ماڵی خۆمان دادەنیشین یعنی ئایا ئەو حەقە سەرەتاییەش بە خەڵکی خۆمان ڕەوا نابینین یعنی بەداخەوە دەڵێم یعنی ئەو بێ مەوقیفیەی خەڵک وای کردووە حکومەت یعنی جورئەتی بڕیاردانی هەبێ جورئەتی وەی هەبێ کە بە کەیفی خۆی دەستکاری بکە یعنی لە لە بڕیاری حکومەتدا چکەوەی حکومەت بڕیارە بڕیاریش یاسای پێ هەڵناوەشێتەوە موچەی خانەنشینان بە یاسا ڕێکخراوە لەبەرەوە کاتێک کە ئەو بڕیارەیدا قەناعەتم وایە یعنی ئەگەر خەڵک ڕەتفعلی هەبایە مانجێک دوای ئەوەی یانەوەتە هەمان کات دەیگۆ کاکە ئێمە لەبەر بەرژەوەندی خەڵک و جەماوەر و خەڵکی خۆمان ئێمە لە قسەی خۆمان پاشەگەز دەبینەوە یانەوەتە ئەو وعدەی کە دانە کوبرای بەڕێزیشم کاک سالار باسی کرد کاتێک کە نەوت 26 دۆلار بوو ئێستا بۆتە 56 دۆلار 55 دۆلار. کوانێ ئەو وەعد و بەڵێنەی بە خەڵکیان دا و بۆ دەستکاری مووچەی هاوڵاتیان و فەرمانبەرانی خۆیان ناکەن؟ بەڵێ سپاس دەکەین زۆر سپاس کاک سالار سەبارەت بەوەی کە هۆکاری پێدانەچوونەوە ینی دوای ساڵێک چییە بۆ سەبارەت بۆ تۆش پێشبینی دەکەی وەکو مامۆستا کە دەڵێت لەگەڵ نزیکبوونەوەی وادەی هەڵبژاردنی پەرلەمانی کوردستان کە دەبێت وەبزانم لە مانگی نۆ بکرێت ڕەنگە دەستکاری مووچە بکرێت؟ لە ڕاستیدا ئەو میکانیزمانەی دائەندرێ بۆ ڕوبەڕوبوونەوەی گەندەڵی لەلایەن حکوومەتەوە پیاچوونەوە بە سیستەمی ناونراوە سیستەمی مووچە پێم وانە سەرکەوتوو بێت چونکە ئیرادەکە نییە لە ناو حکوومەتدا. و حکومەتەکە حکومەتێکی تەواو پەککەوتووە و بیریشمان نەچێت بە حوکمی تایبەتمەندێتی کوردستان لەم جۆرە حکومەتە قبوڵ ئەکرێ بەو جۆرە بمێنێتەوە چونکە چونکە هەڕەشەی داعش هەیە چونکە عێراق تا ئێستا کە لە کەمینە لەگەڵ ئێمە چونکە هێشتا کە سێبەری داعش نەڕەویوەتەوە مەترسی حەشدی شەعبی بە ناڕاستەوخۆ یان گروپەکانی تر لەسەر هەرێمی کوردستان دەرکەوتوون و کۆمەڵێک هێزی نێودەوڵەتی هاتووەتە ناو خاکی هەرێمی کوردستان. سوپای تورکیا لە جیاتی ئەوەی بچێتە دەرەوە زیاتر هاتووەتە بەڵام ئەوە پاساون بۆی خەڵک سزا بدرێ؟ قسەکەی منیش لەو بارەوە نییە، قسەکەی من لەو بارەوەیە کە مەسەلەکە یانی ئەزموونی هەرێمی کوردستان ئەگینا خەڵکی من احترامم بۆ قسەکەی مامۆستا مەروان هەیە قسەی زۆر جوانەکە بەڵام خەڵکی کوردستان بێ مەوقیف نییە. هاوڵاتیان بێ مەوقیف نین و ترسنۆکیش نین، ئەوان بە ڕووبەڕووی جەبەروتی سەدام حسێن بوونەوە کە یەکێک بوو لە دیکتاتۆرە هەرە گەورەکانی دنیا، بەڵام تایبەتمەندێتی هەرێمی کوردستان هەیە و خەڵک دڵسۆزە بۆ ئەم ئەزموونە و ئێستاکەش مەترسیەک لەسەر ئەزموونەکە بێتە کایەوە. کرێ و هەر بێدەنگ بێت. ئەزانی چۆنە بۆ ئێستەش هەڕەشەیەک لەسەر هەرێمی کوردستان دروست بێ ئەو خەڵکەی کە موزاهەرەی کردووە بە خۆبەخشی ئەچێ سنگی خۆی ئەنێتە بەر گولە بۆ پاراستنی هەرێمی کوردستان. بۆیە خەڵک لە گولەی خەڵک لە داعش نەترسێ، خەڵک لە مەترسیەکانی تری گەورە نەترسێ، لە هەندێک خەباتی مەدەنی و ئەوانە ناترسێ. بەڵام تایبەتمەندێتی هەرێمی کوردستانە وای کردووە. ئەگینا لە ڕاستیدا ئەگەر بێتە سەر حەق، ئێستاکە زۆربەی لایەنەکان لەگەڵ ئەوەن ئەم حکوومەتە ئەبێ لە پەرلەمانەوە بگۆڕدرێ و پیاچوونەوەی بەسەردا بێ بۆ ئەوەی میکانیزمێک بگیرێتە بەر بتوانێت چاکسازی بکات. لەبەر ئەوە ئەم بارودۆخە وای کردووە ئاوڕ دەدەیتەوە قوربانیەکی زۆر هەیە، سەدان هەزار شۆڕشگێر لەم وڵاتە هەیە مەحرومە لەو خەبات و قوربانیەی کە خوێنی بۆ داوە قوربانی داوە بۆ بارودۆخێکی باشتر، بەڵام هەندێک خەڵک هەیە حازرخۆرن هاتوونەتە سەر ئەزموونەکە، هەندێک خەڵک هەیە لە لاڕێوە هاتوون، هەندێک خەڵک هەیە لە ڕاستیدا ماندوو نەبوون بەینەکەوە، بارودۆخی هاتووتە پێشەوە لە هەر جێگەیەک بێ لە هەر ئاستێکا بێ ئەم بارودۆخە لە قاز بیرت نەچێ فیئەیەک ئەم بارودۆخەی لە لە قازانجایە لە مەتڵەبێک کە لە دۆخێکا هەڵەتۆقێ و ئەبێتە بازرگانێکی گەورە و ئەمڕۆ سیاسەت بۆتە یانی ئیحترام هەیە بازرگانی یەکێکە لە پێگە ئیحترامەکانی مەکانەی خەڵک لە بازاڕە بۆ خۆی بازرگانیەکا و هەوێی ژووری بازرگانی هەیە و بە کەرامەت و بە ڕێزی خۆیەوە و حورمەتی هەموو ڕێسایەک شەگرێ بەڵام ئەمەی لە ئەکرێ بە ناوی بازرگانی سیاسی واتە سیاسەت بەکار بە جۆرێک وەکو بازرگانی بەکارهێنێ لەسەر حسابی قوتی خەڵک ئەمەیە هەرێمەکەمانی بەو ئاقارە بردووە و بەو بارودۆخەیا بردووەتی کە حکوومەتی هەرێمی کوردستان ئێستا کۆڵەوارتر لە کۆڵەوارترین بارودۆخەکانی خۆیەتی لە مێژووی حوکمڕانی کوردستانە. لەبەر ئەوە بە دیدی من ئەم مۆدێلە لە حوکمڕانی لەلایەن خەڵکەوە تەواو بێ متمانە بووە و پێشوازی خەڵکیش بۆ هەڵبژاردن بەم بارودۆخەوە پێشوازیەکی گەرم نابێ و متمانە لە نێو خەڵکان خەڵک و حزبەکاندا نییە، متمانە لە نێوان لایەنە سیاسییەکاندا نییە و حزبە سیاسییەکان خۆشیان ئامادەییان نییە بۆ هەڵبژاردن، لەبەر ئەوە بە دیدی من ئەشێ هەندێ ئیدیعایەت بکرێ بۆ هەڵبژاردن، بەڵام لە ڕووی جدیەتەوە بارودۆخەکە مولائیم نییە بۆ هەڵبژاردن. سەبارەت بە سەرچاوەکانی داهاتی کوردستان، ئێستا سەرەتا کە پارە بەسەر لە داهاتەکان کۆدەکرێتە گیرفانی حزبەوە دوای دەرێ بە حکوومەت؟ ئەزانی چۆنە داهاتی نەوت کە لە عێراقدا 96% ی سەرچاوەکانی داهات لە ڕێگەی سامانی سروشتیەوە کە نەوتە. ئەم داهاتە کە شەفاف نەبێ کە جۆری گرێبەستەکان لەگەڵ کۆمپانیاکان، پاراستنی بیرە نەوتەکان لە ڕووی ئەمنیەوە و دەرکردن، هەناردەکردن و هێنانەوەی بۆ بانق جۆرێکی تر لە تەوزیعکردنی شەفاف نین. تا ئێستاکە ئەم پرسە نەک هاتووەتە بەردەست. 111 نوێنەرەکەی خەڵکی کوردستان کە نوێنەرایەتی هەموو خەڵکی کوردستان ئەکا بە قانون. پیشانی خەڵکی کوردستانی مەدە، پیشانی ئیعلامی مەدە، پیشانی هیچ ناوەندێکی رێکخراوەکانی موجتەمەعی مەدەنی و کەناڵەکانی میدیای، بەڵام 111 ئەندام پەرلەمانەکەی کە نوێنەرایەتی خەڵکی کوردستان ئەکەن، کە لە رووی قانونەوە پلەی ئەندام ئەندامێکی پەرلەمان لە وەزیرێک زیاترە کەمتر نییە. بەڵێ. بۆ؟ بەڵێ لەسەر چ ئەساسێک؟ بەس پێت وایە بەشێکی گەورەی داهاتی نەوت بۆ حیزب دەڕوات؟ بەڵێ ڕام وایە. پێت دەچێت لەسەدا چەندی بێ بۆ نموونە؟ ئەوەیان نازانم. نازانی ئەوەیان؟ نازانم. ئەی بەشە بەشەکە یانی چۆن یانی لە چ ڕێگەیەک و حیزب پارە نەوتی دەست دەکەوێت بیرە نەوتیە یاخود هەموو پارەکە لەژێر کۆنترۆڵی حیزبدا دوایی دەیدەنەوە حکومەت؟ کاک حەکیم لە کوردستانا بۆ نموونە زیاد لە سەت پاڵاوگەی نەوتی هەیە. بەڵێ. بەڵام دوان سیانێکیان پاڵاوگەی ڕەسمین. ئەوانەی تر؟ ئەوانی تر هەمووی پاڵاوگەی نایاسایین. ژینگەی کوردستان تێک ئەدەن، لە نێوان کەرکوک و هەولێرا بڕۆ ببیزانە چەند پاڵاوگەی نایاسایی هەیە. حکومەتی هەرێمی کوردستان دەبێ لێپێچینەوە بکا ئەم پاڵاوگانە هین کێن؟ چۆن ئەمێنن؟ سەرچاوەی نەوت لە کوێ هێنن؟ نەوتی ڕەش لە کوێ هێنن؟ ئەم هەموو تەنکەرە لێیان کۆبۆتەوە هین کێن؟ بۆ کێ ئەڕۆن؟ لە کوێوە ئەفرۆشرێن؟ پارەکەیان دەدرێ بە کوێ؟ لەبەر ئەوە کاتێک کە تۆ داوا ئەکەی پاڵاوگە لە گەرمیان بکرێتەوە کە چەندین بیرە نەوتی تێدایە، یەکێکە لە سەرچاوە گرنگەکانی سامانی سروشتی، بۆی خەڵکەکەی سوودمەند بێ لە داهات و سامانی سروشتی خۆی. چەندین ساڵە ئێمە داوا ئەکەین. باش. کە ناکرێ. بۆ نموونە لەولاشەوە چەندین پاڵاوگەی وەهمی هەیە، ناقانونی هەیە، داناخرێ. هی هەر کێیەک بێ. باشە بەس وتت. بەڵێ لەم وڵاتە هەر پاڵاوگەیەک نایاسایی بێ. بەرپرسێکی لە پشتە؟ هەر پاڵاوگەیەک لە کوردستانا نایاسایی بێ بە دڵنیاییەوە بەرپرسێکی لە پشتە. باشە بەس وتت پارەکە بەشێک بۆ حیزب دەڕوا وایە؟ بەڵێ. بۆ کام حیزبە دەڕوا؟ هەر حیزبێک بێ من لێرە ئێستا موکەلەف نیم ناو بێنم. بەڵام خۆت بەڵام خۆت ئەزانی با عەرزی جەنابت کەم. ئەمە پرۆسەیەکە ناڕوونە، ناشەفافە. من ئەندامی پەرلەمانم و ئەبێ جوملەکان لە چوارچێوەی قانووندا بکرێ. بەرچاوم ڕوون من ئەندامی حزبێکم، شانازی بە ئەندامێتی ئەو حزبەی خۆمەوە ئەکەم، بەڵام لە سیاسەتی حزبەکەی خۆم بۆ مامەڵەکردن لەگەڵ سامانی سروشتییا ناڕازیم. ناڕازی بۆچی ناڕازی؟ لەبەرئەوەی ئاگاداری نیم. لای من شەفاف نییە. لای کادرێکی تر، لای ئەندامێکی تر، لای دەنگدەرەکانی من شەفاف نین. بۆیە ناڕازیم و هەموو خەباتەکەشم بۆ ئەوەی هاتوومەتە ئێرە بۆ ئەوە نییە من لە تەلەفزیۆنەوە دەرەکەوم، هاتووم پەیام بگەیەنم کە من ناڕازیم لەم سیاسەتە نەوتیەی لە هەرێمی کوردستاندا پەیڕەوە کرێ، بێگومان پشکی حزبەکەی منیشی تێدایە و پشکی ئەو لایەنانەشی تێدایە کە بەشدارن لە حکوومەت بە هەر یەکە بە میکانیزمێک. پشکی چی مەسەلەن ئەو لایەنانە پشکیان لە نەوت هەیە؟ ئۆباڵ، ئۆباڵەکەی. ئۆباڵ نا پشکیان لە نەوت نییە. ئۆباڵەکەی. هەموویان پشکیان لە نەوت نییە. ئاگەدار نیم ئەگەرنا ئەگەر شەفاف بێ ئاگەداری بە هەر نیسبەتێک بە هەر جۆرێک میکانیزمێک چونکە پرۆسەی نەوتی با بەڵام تۆ کاک سالار ئاگادار ئێستا بۆ نمونە نازانی چەند حیزب داهاتی نەوتی بۆیان ناتەوێ بیڵێیت. بە دڵنیاییەوە ئاگادار نیم بەڵام ئەڵێ بەری مانگەشەو بە بێژنگ ناگیرێ ئەوانە بەڵام هەندێک شت ڕوونە و لە ڕاستیشدا پرۆسەکە بە عام بە عام پرۆسەیەکی نادروستە ناشەفافە بارگرانی بۆ خەڵکی کوردستان دروست کردووە. بەڵێ پرۆسەیەکی تەواو ڕەشە وەکو نەوتەکە ڕەشە. وەکو نەوتەکە ڕەشە. سپاست دەکەم مامۆستا گەر بگرین لای بەڕێزتان کاتمان کەم ماوە سەبارەت بەوەی کە چی بکرێ بۆی کە مەسەلەن سەرچاوەکانی داد شەفاف بکرن دەبێ حیزبە سیاسەکان هەوڵ بدەن بۆ ئەمە یاخود دەبێ خەڵک مەسەلەن ناڕەزایەتی دەرببڕێت. وەڵا بۆی کە من پێش وەڵامی ئەو پرسیارە بدەمەوە پێم خۆشە دوو سێ پەیام هەیە بیگەیەنم جارێ من وەکو لە قسەکانم گوتومە کە خەڵکی هەرێمی کوردستان دەبێ یەک مەوقیف بێتن مەوقیف بنوێنێتن نەم گوتووە کە خەڵکی هەرێمی کوردستان ترسنۆکە ئەوەی یەک دوو ئێمە وەکو پەرلەمانتار خوازیارم منیش و برای بەڕێزم کاک سالاریش و هەر 111 پەرلەمانتار نەچینە ژێر باری ئەوەی کە بە بیانووی تایبەتمەندی هەرێمی کوردستان ئەو وڵاتە بەرەو هەڵدێر ببرێتن. قەناعەتم وایە شەڕی داعش 85% بار قورسەکەی لەسەر دەوڵەتی عراق بوو، لەسەر عراقی فیدرال بوو، بەڵام لە گەرمەی شەڕدا وەزیری دیفاع لە بەرەکانی شەڕ بوو. پەڕلەمانی عێراقی فیدڕال متمانەیان لێ سەندەوە و لەسەر کارەکەیان لادا. نەیانگۆ شەڕی داعشە و ئەو وەزیر لە پێشەوەی لە بەرەی جەنگە و چووە خوتە دابنێتن بۆی گرتنەوەی مووسڵ. یعنی ئێمە بەڕاستی وامان لە خۆمان کردووە بە پەڕلەمانتاران و بە سیاسەتمەدارەکانمان وامان کردووە کە ئەو وەهمەمان بۆ خۆمان دروست کردووە. ئەمە قەناعەتم وایە هەرێمی کوردستان بەڵێ باجی زۆرمان داوە، شەهیدی زۆرمان داوە، برینداری زۆرمان داوە، بەڵام لە ڕووی سیاسیشەوە لە ڕووی سیاسیشەوە هەرێمی کوردستان ئەتوانم بڵێم ئاسۆیەکی زۆر فراوانی لێ بووە لەگەڵ وڵاتانی دەرەوە لەگەڵ ئەمریکا و لەگەڵ ئەو دەیان وڵات کە بەشدارن لەو هاوپەیمانیەی شەڕی داعش. ئەوجا بەڵێ کاتمان نەما مامۆستا گیان. بە حزبەکان ناکرێتن بڵێن وڵا حزبەکان بێن بڕیار بدەن قەناعەتم وایە چێ تێکی داوە ئەو دەتوانێت چارەسەری خاوەنی زۆر سپاس دەکەین بەڕێز مامۆستا مەڕوان گەڵاوی سەرۆکی فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی کە لە سۆرانەوە لەگەڵمان بووی هەروەها بەڕێز سالار مەحموود ئەندامی پەرلەمانی کوردستان کە بەڕێزیان لە ستۆدیۆی سەرەکی لەگەڵمان بوون. سپاس بۆ بینەرانی بەڕێز سپاس بۆ هاوکاران لە بەشی کۆنتڕۆڵ و کامێرا تا بەرنامەیەکی تر.